پێشانگای کی ئۆتۆمبیل لە جنێف کراوەتەوە تیمێکی ڕوودا و چوونەتە جنێف لە پێشانگاکەدا ڕووماڵی چەند ڕۆژی پێشانگاکە دەکەن دلێر تێلی نێدراوی ڕوودا و لە جنێفەوە وەردەگرم دەمەوێت هەندێک زانیاری لەسەر ئەم پێشانگایە بزانم چینەوە ئۆتۆمبیلانە کە جوانترین تازەترین و نرخەکانیشان هەندێک خەیاڵی بەلیشاهو عەبدەمەتە و گودەر بینەرن ڕووداوێ باش بە ئەشاه و پێشانگە نافدەولەتی یا جنێڤە هەشتی مەهێ وێ دەست پێبکە یان کۆی بێڤەکرن دەرگێنێ بێنڤەکرن تێ دیتن یان جی هات گوتن دە ناڤا ڕێکخەرن فەستیڤالێدا کۆ 690,000 پلێت هاتینە فرۆتن وێ خەلکی بەشدار بە بەڵام ئیرۆ ڕۆژا شەشەم و ڕۆژا هەفتەم ئەڤێ مەهێ و ڕۆژا پرێسێ بە ئەم ژی وەکە تۆرا مەدیا ڕوودا و دە ناڤا پێشانگەیەدا بەشدارن شاو ئۆتۆمبیلن گرانباها ئۆتۆمبیلن سەیر بۆیە کەم جار تێن دیتن زۆرن دە ناڤا پێشانگەیەدا ئیرە مێ باوا بەحسە دوو ئۆتۆمبیلە بکەین کە ئۆتۆمبیلێکە دە ساڵا 2017یاندا ئۆتۆمبیلە یەکەم بۆ دە ئەوروپێدا ئەوژی ئۆتۆمبیلە ئەلفا رۆمیۆ گوێلە کە ئۆتۆمبیلەکە بچووکە براندێکی بەرنیاسە ئۆتۆمبیلەکە زێدە یعنی های پێرفۆرمنسە تەکنیکان و تەکنۆلۆجیان سەردەم ژە ئالیێ ساسپاسچن ئانکو ژێریاوێ ژە ئالیێ دروستکردنا بکارئانینە ئەلەمینیومی بەدیێدا هەروسا ئستیل ڤیو وەکە ئسوڤی مینی ئسوڤی مید ئسوڤی تێ دروستکردن کو ئەف هەردوو ئۆتۆمبیل گەلێکی بەرنیاسن دە ناڤا ڕۆمیۆدا شاو ئەم بچینە ئەو ئۆتۆمبیلن تۆ حەزت دەکەی شاو هەیە نەها دوێ ناڤا پێشانگەیەدا نرخێن وان ناهێن گوتن چونکو هەر وڵاتێکی لدیف باج و هەروسا لدیف گۆمرکێ نرخێن وان تێن گوهاردن بەلێ سەرە و سەد هەزار دۆلارانە ئەم بچنە ئالیێ فانتازیە ئالیێ جیهانا سپۆرت سپۆرتکار ئیرۆ دوو ئۆتۆمبیلێن فێراری سۆری ئۆتۆمبیلێن فێراری هاتن نیشاندان ئەوژی ئۆتۆمبیلە فێراری 488 پێستا بۆ یەکەم جار هات نیشاندان ئەڤە ئۆتۆمبیلە تۆ دبینی جوان بدلتا يا شاهو جوان اري والله ورباشا شاو اي قديش جي تي بي ايكو هاي بيرفورمانس اف ال اليدن او جي ايرو هات النشاندان دنافا بيشانغا نوف دولتي اوتومبيلن جنيفيدا شاو تكنولوجيا سردم يد علي ماكينا اوتومبيل دا تدا هات ياب كار اني ني جي علي سيراميك اگر تو تاير ان ويت دا بيني اف سيراميك هاني كو دبل سيراميك نو هات يدرس كرن جي علي تارنج بكو اوتومبيل كا بلزا خيرايم برز دچش بروي كي دكارا برا اوستا روجانا شاهو ام تورا مديا روداوي رومالا اوي پیشانگا نف دولتی بکن کج باشترین پیشانگین اوتومبیل دی جهانه ده گلک سپاس دلر تلی لجنف